نیە لای ئێمە سنتەر خودی قوتابیەکانە و دەرونی قوتابیەکانە و ئەوەی کە ئەیانەوێت ئێمە چۆن لە خزمەتیانە بین ئەگەرنا بە بەراورد لەیەکێک لە پەیمانگاکانی سلێمانی ئەو ناوی پەیمانگەکە تەوان نابم ئەو بڕەپاری کە ئەوان وەریان گرتووە و ئەوەشی کە تەرکیز لەسەر ئێمەیە ئەگەر ئێمە ئەو بڕەپاری ئەوان وەریان گرتووە وەرمان بگرتایە تەنها لە ساڵی پارە 240 ملیۆن قازانجمانە کردو ڕێکخراوی قوتابیانی کوردستان کە هەر کەس بڵێ 240 ملیۆن ڕەنگە ڕاستەوخۆ ئەو کار ئەنجام بدا بەڵام لای ئێمە لەو حەڤە ناوەندەی کە ڕێکخراوی قوتابیانی کوردستان هەیەتی کە 16 ناوەندیان کارا بۆ وەزان کۆلاین لەم 16 ناوەندەیە زیاتر لە چواردە ناوەندیشان هەر بە بەلاش کردوویەتی ینی بەبێ بەرامبەر ڕەمزەشی هەر نەبووە نەخێر بەڵام ئەوەشی کە با بڵێن پارە ڕەمزیەکەی تیاوەرگیرەوە بەخواستی خوێندکار خۆی بووە بۆ کڕین نانی نیوەڕۆ و نانی ئێوارەی ئەو ستافە بووە کەزان کۆلاینیان پڕکردوێتەوە ئەگەر ناوەکو ڕێکخراوی قوتابیان لە ڕووی مادی و ئیسفادەی کردبێت نەخێر بە هیچ شێوەیەک لە ڕووی مادی و ئیسفادەی نەکردووە بەڵکو تەنانەت تەنها دەرکردنی کتێبی ڕێنمایە جوان لە خەیاڵمان ملیۆنێک و 200,000 زەرەرمان کردووە نەک ئەوەی کە بگینە ئەوەی پارەوەر بگرین لا ئێمە ئەوەی سنتەر و ئەوەی گرنگە ئەوەی کرۆکی بابەتەکەی بۆمان مهمە دەرونی خوێندکارە لەگەڵ ئەو بەشەی کە حەزی پێیەتی و وەری بگرێ ئەگەرنا جگە لە خزمەتکردن کە ینی هەم لە ڕووی دی ئاینی و ئێمە گرنگی پێدن کە خزمەتکردن بەشەکە لە ئاینەکەمان و هەم لە ڕووی کۆمەڵایەتی و با بڵێن دەرونی خوێندکار و بە شوشتانی کە گرنگە بووی ئەگەر نا هیچ گرنگە بەلامانەوە گەر پارە بدایان بدا.